ئەرە بە داخەوە ئەوانەی کە شارەزایان لەو شەڕە هەیە هیچی بەشدار ناکە لێوە، هەمووشی ئاوت کراوە، ئەگینا ئەگەر خەڵکی شارەزا لەوێ بێت ئەوانە ناتوانن بەو شێوە ئەو زەربە گەورانە بەن کە ئێستا خەڵک شەهید دەکەن و خەڵک ئەوە ئەکەن. بەڵام شەڕی پارتیزانی ئاسان چارەسەر ناکرێت گەر ئێمە بمانەوێت بۆ ئەو ئاسانیە و بە وەکو شەڕی جەبهەییەکە نییە، ئەم خەتەرترە لە شەڕی جەبهەیی و ئێمە کاتی خۆشی بە شەڕی پارتیزانی چۆکمان بە حکومەتی عێراقی دادا. هەرچەند ئەوان باوەڕ ناکەم چونکە ئەوان خەڵکیان زۆر لەگەڵ نییە و ئەوان تەنها مەحدودە خەڵکەکانیان کە لەگەڵیانە، ڕاستە هاوکاری دەولیان هەیە بەڵام هاوکاری ناوخۆیان نیە. شەڕی پارتیزانی پێویستی بە هاوکاری ناوخۆی هەیە، خەڵکی ناوخۆ هەبێت هاوکار بکات، گینا شەڕی پارتیزانی سەرکەوتوو نابێت. ڕەنگە هەندێک لەیرە و لەوێ هەندێک زیان بگەیەنن بەڵام بە عام ئەو وینەی ناو تەسیرێ نابێت کە ئێستا ئەوانەی کرد. پێشمەرگە بە ڕای من لە کاتی ئەو حەرەکاتانەی ئەوان لە جێگەیەکە تەقە ئەبێت لە جێگەیەکی ترۆ مل نەنێنن بڕۆن بە دەمیانەوە، ئەوانەی کە لەو جێگان خوان وا قایم بکەن کە ئیتر بە تەمای کەس نەبن کەس بچێ بە دەمیانەوە، ئەبێ وەها ئیش شەڕیان لەگەڵا بکەن، نابێ بە تەمای هیچ کەس بە تەما بێ خەڵک بڕوا بە دەمیەوە، چونکە چوون بە دەمەوە خۆت دەزانی زۆربەی ئەو شەیدانە کە بوون لە دەمەوە بەچوونەوە بە دەمەوە چوونەوە وایان لێ هاتووە، گینا ئەوانەی کە لە جێگەنی خوانە بوون تاسیری وایان لەسەریان نەبووە. چەک بە خەڵکی موەسیق بدرێ، خەڵک بە چەکێ بدرێ باوەڕپێکراو بێ، نەک چەک بدرێ بە هەموو کەسێک و وەکوو زەمانی عێراق و ئەو گشتە خەفیفە و شتە هەبوو دوایی هەموو چەکان ئێمە ئیستیفادەمان لێ کرد، ئەمیش وای لێ نییە دوایی ئەو دوژمنەکانمان ئیستیفادە لێ بکەین، گینا حەقە ئەوانە هاوکاری بکرێن، ئەوانەی لە هەموو دێیەک شانەی چەکدار دروست بکرێت نەک هەموو خەڵک چەکدار بکرێت. ئەزموون ئەمە شەڕی پارتیزانی بەخوا گشتمان هەمانە ئەزموون لە شەڕی پارتیزانی بەڵام هیچمان بەکاری نایەنین. ئەوە ڕەنگە تۆزێ تاسیراتی ببێ بە دەعمێک ئینجا تورکیاش دەعمی ئەوە لایەنە بەرامبەرەکەی کە زەرەرمان هەلێداتەوە. بەڕای من خۆمان چارەسەری کێشەی خۆمان بکەین. ئەوان ڕاستە کوردن و پێ حەز دەکەن بێن هاوکارمان بن، بەڵام بەداخەوە هاوکاریان کردین لە دواییە بە خراپیش بۆیان شکاوە و بوو بە شتێکیش بۆ هەردوو لاکە. ئسلوب زۆرە بەڵام دووپڵۆیی نەبێ بەو مەعنایە یەکێک بچێ سەنگەر داڕێژێ بەڵام یەکێک لە پشت سەنگەرەوە ئەو ئەدرەس و عینوانانە بە نەوعێکی کە بدا لە شوێنێکی کەش نوقتەی زەعف هەیە بە خەڵکی تریان دابێ ئەمە فرسەتێکە محاولەیەکە مەرکەزیەکە کە ئەیەوێ کوردستانەکە قاچی پێڵکێشە زیاتر ئەرز و ئاوی لێ داگیرکا ئەگەر پێی بکرێ دەوێ بیکا لەم فرسەتە بەڵام کە کوردستانیەکە بتوانێ مقاومە بکا خوێن لەوێا بڕێژێ بۆی نەتوانێ بێتە پێشەوە کوردستانەکەشی بۆ ئەچێتەوە جێگەی خۆی سەوچلەکەش نامرێ تەنازول کردن لە زوعفەکەوە دێ لە مەسڵەحەتی شەخسیەوە دێ نیوەی ئەم کوردستانە بەوە دواکەوتووە خەڵکەکە لەسەر مەسڵەحەتی شەخسی میللەتەکە و نیشتمانەکە و حقوقەکە و ئەرزەکە و فڵانەکە بەجێ دێڵێ یا زبانی خەفیفە بێ ئەم ناحیانە تەئسیری هەیە حاڵەتێ بۆ حاڵەتێکیش فەرقەکە ئەگەر بویسترایە 140 وا نەخرایە پشتگوێ دەکرا پێی لەسەر بچەقێنی، بەڵام کە لەتە بین و لەتێکیشمان لەتەکەی خۆی تەسلیمی لایەکی کە کا و دوایی دێینەوە ناتوانین ڕێکی خەینەوە بچێتەوە دەقێکی خۆی، تەبعەن ئەو کوردستانە بە یەکگرتووێتی مقابل بەرامبەرەکەی نەوەستاوە، بەرامبەرەکەیشمان یەکگرتوو نییە، 20 لایە. کوردستان پێویستی بە ئیشکردنێکی هاوکاری هەیە و پێویستی بەوەیە بپارێزرێ و ئەو دەوڵەتانە بە تەماحن کە گوایە بۆیان ئەلوێ. لە ئێستاوە پێت دەڵێم ئەگەر بەیانی نە دوو مانگی کەش و 610 ساڵی کەش مردم، ئەو ئەمریکا و دەوڵەتانە ئێران و تورکیا ئەو ئاواتەیان نایەتە دی ئەوان ببن بە حاکمی کوردستان و ئەرزفرێن. زروف لە مەراحلی خۆیە، ڕەسمالیەت ڕەحمی بۆ کەس نییە، کاپیتالیزم ئەوە نازانێ، ئەحە و خولە و بدێن و پێرێ نازانێ، ئەفغانستانێکی چۆن هەڵتەکان. باوەڕم وایە، باوەڕم وایە. بە قەزایی میللەت و نیشتمانەکەی خۆمان بۆ پێشەوە چین بەس خۆمان ڕێکخەین بەس خۆمان نە ئێرانەمان هێڵێ نە تورکیامان هێڵێ ئەوە تا عەفرین چی لێ دێ ئەو ڕۆژەی کە خیتابم دا لە وەزعەکەی ئەفرینە.